ئاز عەبدوڵڵا ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان ڕای دەگەیەنێت بە پێی ئیستیحقاقی ڕێککەوتنامەی ستراتیژی وایە دەبوو یەکێتی کاندیدێک بۆ سەرۆکایەتی کابینەی داهاتووی هەرێمی کوردستان ڕاستپێرێت نەک پارتی چونکە ئێمە لەو بەندەی ڕێککەوتنامەکەدا حەقی خۆماندا بە پارتی و پۆستەکەماندا بە پارتی و مۆنۆپۆلمان نەکرد ئەم قسانەی ئارێز عەبدوڵڵا لە میانی بەشداریکردنی لە بەرنامەی یەکێتی و نێوبوونەوەدا کە تەرخان کرابوو بۆ توێشکردن دەربارەی ڕێککەوتنامەی ستراتیژیەوە و شەوی پێنجشەممە پەخش دەکرێت لامیانی بەشداریکردنی لە بەرنامەی یەکێتی و نوێبوونەوەی کەناڵی ئاسمانی کەرکووک کە تەرخان کرابوو بۆ گفتوگۆکردن لەسەر ڕێککەوتنامەی ستراتیژی نێوان یەکێتی و پارتی ئارێز عەبدوڵڵا ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ چینەکانی خۆی خستە ڕوو لابارەی هۆکاری دروستبوونی ڕێککەوتنامەی ستراتیژیەوە ڕایگەیاند بەهۆی هەلومەرجی ئەو کات و ئاڕاستەی ڕووداوەکانەوە ڕێککەوتنامەکە زەرورەتێکی مێژوویی بوو و بۆیە دەبوو بێتە ئاراوە هەروەها دەربارەی ناوەڕۆکی ڕێککەوتنامەکە ئەو ئەندامەی سەرکردایەتی یەکێتی وتی بەداخەوە نەتوانراوە ڕێککەوتنامەکە بۆ هەموو ئاستەکان شۆڕ بکرێتەوە بۆیە بەناڕوونی ماوەتەوە ناوەڕۆکەکە هەر کەسێک بیخوێنێتەوە ئەزانێ ناوەڕۆکەی زۆر باشی هەیە بەڵام بەداخەوە ناوەڕۆکەکەی وەکو لەلایە وەکو خۆی جێبەجێ نەکرا دوو چی یەکێتی و چ پارتیش نەیانتوانی کە هەم بەرچاوی خەڵکی لە ناوەڕۆکی ئەو ڕێککەوتنامەیە ڕوون بکەنەوە و هەمیش بەشی زۆری ئەو بەرگە و خاڵانەی کە مابوون جێبەجێ بکەن یاخود شۆڕی بکەنەوە لە ڕێککەوتنامەکە ئەڵێ تا کۆتایی ساڵی 2007 پێویستە وەزارەتی پێشمەرگە وەزارەتی ناوخۆ وەزارەتی دارایی بە تەواوی تێکەڵ بکرێنەوە بەڵام تا ئێستاکە کە ئەو 2013 تەواو بوو ئەوە جێبەجێ کراوە من ئەڵێم نا تا ئێستا سیمای دوو ئیدارەی سیمای دوو وەزارەتی زۆر بەڕوونی دیارە ئێستاکە وەزارەتی ناوخۆ وەزارەت لەسەروی تێکەڵ کراوەتەوە بەڵام لە خوارەوە تێکەڵ نەکراوەتەوە من بانمونە بینم ماوەی ڕابردوو کۆمەڵێک ئەفسەر خەڵکی هەولێر بوون لە سلێمانی لە کۆلیژی پۆلیسی سلێمانی خوێنبوویان و خوێندنیان تەواو کردبوو دەرچوو بوون هاتن داوایان کرد بگەڕێنەوە ئێرە لێرە لە ناو دام و دەزگاکانی وەزارەتی ناوخۆ داوایان لێ کرابوو ببن بە پارتی ئینجا نەقەلیانەکەنەوە لابارەی قوربانیدانەکانی یەکێتی نیشتیمانی کوردستان لە پێناوی بەرژەوەندە نیشتیمانیەکان ئەندامەکەی سەرکردایەتی یەکێتی ڕایگەیاند لە 1998 ڕێککەوتنامەی واشنتۆن کراوە لە ڕێککەوتنامەی واشنتۆن یەکێتی و پارتی ڕێککەوتن تەواو شەڕنەما لەو ڕۆژەوە هەموو هێزەکانی سەربی یەکێتی لە هەموو چیاکانی کوردستان دابەزین ئەوە 2014 هات بڕۆسەیرکە هەموو ئەو سەنگەرانەی کە لە سەردەمی شەڕی ناوەخۆ هەبوون ئەوەی کە لە بەردەستی پارتی بوو هەر لە حاجی عومەران تا بەستی شەرقی دشتی هەولێر بڕۆسەیرکە نەک چۆل نەکراون بەڵکو ئەو کاتە ڕەبایە بوون چینکۆی لەسەر بوو ئێستا کراوەتە قەڵا ئێ خەڵک هەر لە دیوی سلێمانی و لە دیوی هەولێر ئەو قەڵایانە ئەبینێ و هێزی پێشمەرگەی سەر بە وەزارەتی تیا نیە هێزی پێشمەرگەی سەر بە فەلەکی تیایە ئێ من هەموو ڕۆژێک ئەبینم تۆ هەموو ڕۆژێک ئەبینی پرسیارەکەی گەلۆ ئەگەر ڕێککەوتنامە هەیە ئەگەر ئاشتی هەیە ئەو هێزە چی لە ناوەڕاستی لەو شوێنەی کە پێشتر شەڕی لێ هەروەها لەبارەی نوێکردنەوە و درێژەدان بە ڕێککەوتنامەی ستراتیژی نێوان یەکێتی و پارتی ئارێز عەبدوڵڵا ڕایگەیاند من پێم وابێ ڕێککەوتنامەی ستراتیژی بۆ قۆناغێک زۆر باش بووە ناوەڕۆکەکەی زۆر باش بووە بەڵام لەبەر جێبەجێ نەکردنی بەشێک لە بندەوبەرگەکانی لەبەر بەلا ڕێدابردنی بەشێک لە سیاسەتی هاوپەیمانیەتی لە ئێستا پێویستی بە شێوازێکی تری هاوپەیمانیەتیە من تاکید دەکەمەوە ئێمە پێویستمان بەوەیە ئێمە ڕێککەوتنامەی ستراتیژی بکەینە ڕێککەوتنامەیەکی نیشتیمانی لە نێوان هەموو هێزەکان بەتایبەتیش ئێستا کە حکوومەتی هەرێم خەریکی دروستکردن ئەگەر بێت و حکوومەتێک دروست بکرێ حکوومەتێکی بنکە فراوان دروست بکرێ بەرنامەیەکی تۆکمەی هاوبەشمان هەبێتن لە هەموو لایەنەکان بۆ ئایندەی ئەو وڵاتە هەروەک دەربارەی ئیستحقاقی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ سەرۆکایەتی کابینەی داهاتووی حکوومەت ئارێز عەبدوڵڵا ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان وتی بەپێی نۆرە بێ ئەبوایە ئێستا یەکێتی حکوومەت پێک بێنێ یەکێتی و پارتی بیەکەوە حکوومەت پێک بێنن بەڵام ئەوان ئێستا بە تەنیا پارتی لەبەرەوەی ژمارەی کورسیەکانی لە هەموو حیزبەکانی تر زیاترە و ناتوانێ بە تەنیاش خۆی حیزب پێک بێنێ خۆیان کەگنێتی ڕاست پێدرایە بەپێ ڕێککەوتنامەی ستراتیژی بەڵێ ئێستا کاتی ئەوە دەبوایە ئێستا یەکێتی و پارتی بیەکەوە حکوومەت و ئەبوایە سەرۆکی حکوومەتیش لە یەکێتی بێ لەبەردوو هۆکار یەکیان بەپێ ڕێککەوتنامەی ستراتیژی بۆ نمونە چوار ساڵی یەکەم کەگنێتیر سەرۆکی حکوومەت بوو دوو ساڵەکەی خۆشمان وەرمان نەگرت کەو کاتە نیوە بە نیوەش بووین دوو ساڵەکەی تر کە کاک دکتۆر بەرهەم بۆ سەرۆکی حکوومەت کابینەکەی دکتۆر بەرهەم ئەوان
حکومتی که دو سال که خوان ورگرد تو. آبی آمان لب نت. لدریش کنواهی معوی سروچی هریم. سروچی هریم برسترین دستالاتی زیب زیب کنن لکردستان. وقتی لسروی حکومتا یه چتی پارتی بیکوا مافیان بسروچی هریم داد. که سروچ بسروچی هریم بمینی تو. زیگلوش یه چتی یعنی زرر من دیه کم بول لدریش کنواهی معوی سروچی هریم. ولی حال بچه نکن دیمان امت زرریشی جور من کرد. و ابوای اگر پابند بون بر رکوت نام استراتژیه او. اگر اول برتاو اجرا که یه چتی زرر من بوا لبای است حکومت تسلیمی یه چتی باتی بیه که و هول بدن کلا جلاین کانتر گفته گوب کن و سروچی حکومتی بوی یه چتی بی.